دعوت سیدی که نما لوبکن جلو همه کجا دا دادمانه زینایت مودی تونه بسم الله دعوت سیدی که لکاتی که سیدی کامیرا دکین و لکاتی که شغل لای تسب تو این سیدی وینا بکن البته دی زوز راکی یعنی زوز بدوانی دیزاینی هم کردی سلاوتان لبه خوش ایستم بخیر بنو با ویدیو چی تر لکنالی سلاوتی باورو قناعتان به امجور اوهنه گرمه یعنی به حد گرم ولن بابار حل باق سب که این که اگر ادارم لایچی ویدیو که لبین اگر پیغم مشتکه اگر لایک کنی و ویدیو زدار گرینگه براستی تو که کمپانیا سیقی با ما کردی وکو یکمین یوتیوبر لکردوستان بسی او موبایل بکن موبایل اکی پیدای نوکو سیقا باشه یعنی که تنها کی پیگ اوره بود یار ایوی پیگ اوره بود یه دارم لایک کن کامنت کن ترتیبات کن سابسکرایب کن کشتگ ویدیو شیر کن کشتگ اوه براستی لب اون زود خوش میاد خوشیا دوباره حزم نیو ویدیو بتا پیشگیری چی برز و کمپانی کم بزن که سلاوتک شتا چی راقیه کانال چی اساینی و کارگری لسر بازاری موبایل هیا بو یک اتا کتا هیش سیر کن او شتا چی زود راقی دوی و یرمتی ویدیو یک داده و یرمتی خوشتانده بوی بجوانتر لفیدیو یک تیب کن بلان تیر لبیر مکن لایک و سابسکرایب و کومنت ورن لبیر مکن باب سر نارو چی ویدیو یکو جماعت اما کارتونی موبایلی که خود انزان اوپو کارتونکه نیزو زراقیه اینجا سیما که کارتونکه بکنه و اما موبایلی که اوپو فایند این تا سیدی که مزا این دیزاینی چون اوش موبایلی که من براشی جماعت حتی بلوی موبایلی که سیدو سمره لناو ویدیوی که پیتم شاندم زیادر باسی دیزاینی که ترتیباتا کشی دکین لیره یا علیره هم شحنکه و ترتیبات لگل کیبل هن لگل کیبل لگل کل سرکی اتبا هم بس دی پاکت چی زوز و جوانیه رک موبایل که لیره دان را و تر رک موبایل که و ایره ها رک بو ایره دان را بس دی آفرین اوپو لبو دروش کردنی او موبایل راکیه ها دیزاینت فور فایند چی اوپو زی راکیه زود راکیه طبعا خوشویستن در سال 2019 که تک من باسی اوپو فاین اکس دو پرو سی پرو آنم ده کرده استش چواری پینجی پرو واده تا کردستان انشالله بوزوانم دائما خلط لکردستان واده زانه اوپو لو پرایسی هیا یعنی موبایلی نرخزان لگل مید رینج فون و تا موبایلی ممنون نازنه که اوپو موبایلی زخمی زوره موبایلی فلاکشیپی زوره و تا اوپو لسین ریک وکو اپل زمشاده گه و تا اوپو کمپانیه چی های کوالیتیه و تا کمپانیه چی هایه ل ریزبندیه پل برزکان ل اندرویده و تا کمپانیه چی اساینه کمپانیه چی گوره راکیه باشه و زور بی خلچ کروشتان واده زن اوپو تا نه موبایلی خراب دروزه کرد نه بشکل موبایلی بلام زوبه موبایل کنی باشن موبایلی خرابی داره کمپانیه دکه که موبایل دروزه که بدلی تو نیش هاشه و بلام لموبایل گریانه کن لموبایل فلاگشیپ کن موبایلی دی زور از برز دروش دکا یک اگل موبایل نش اوپو فایند این کلا ویدیو نوشیم و زیادسترین موبایل جیان بله زیادسترین موبایل بود جیان بکار منابه که که ما بوی موبایل لانیا چون کمون ویدیو هم کرده بود منتاج هم کرده بود بز ما بود بلای کم و بلان لدستم راش بود استا موبایل کم هم بردو تو بلان ویدیو یکن هر ما پارت ویدیو یکن و از منی خوش من هر ما که از منی هفته یک منه بود باید چشنه بیه انشاءالله اینجا و به نصر بسی سر چی من یکم شد اوپو فاین این دیزاین چی راقی هی یعنی از این توانه براسید بتام ورم او موبایل نظر گوره نظر بچوکه و تکات اکه اوکو کتیبه که دای دیخی اوکو کتیبه که دای دیخی و تا اوکو کتیبه فولد اوکو کتیب دکره تو موبایل فولد اوکو کتیب دیکی تو دای دیخی بلام لحالتی داخستن اوکو او موبایل چی زودر آسایی بکردینی هیس کشن لگلینی موبایل چی آسایی بی مشکل و بی درتی بد که اتا دیکی تو اگر سیری ویدیو یک بکن هیلی ناو راستی نیا لفول لکاین که تماشا دکی هزدکی که اما هیلی چی ناو راستا ایزا حادزا بلام او نیتی یک شاشه تاو فول سکرین ترتیبات براستی دن بی بلام اگر موبایلی فول دوه اما زودر باشه تو این درو دوای بکی بلام براستی راقیه براستی موبایل چی زوزر راقی و کو فولد او کو دیزاین و ترتیبات بلام لروی شاشکه و تو انجام داد او موبایل کاتک دیکی تو شاشکه دی بیت 7.1 اینچ و کاتک دای دیخی شاشکه دی بیت 5.9 اینچ بلام او موبایل با هم شاشکه فول اچ دی پلاس یعنی بابلن فول اچ دی پلاس سروتر نیه بلام فول اچ دی پلاس بلام
ئایا 120 هێرتزە؟ بەڵێ. HDRی دی پلەسە؟ بەڵێ. و ئایا مۆبایلەکە شاشەکەی وەکو بڵێ دەتوانین بڵێن شاشەیەکی ئازبەرجییە؟ بەڵێ، بێگومان شاشەیەکی ئازبەرجییە، هەتا وەکو 1000 نیتی بەرز دەبێتەوە ڕووناکی. واتە زۆر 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 ڕووناک نییە، بەڵام تاریکیش نییە کە نتوانی لەبەر تیشتی ڕۆژ بەکاری بینی. کەواتە لە ڕووی شاشەوە ئایا ئەو مۆبایلە شایستەی کڕینە؟ بەڵێ شایستەی کڕینە، بە تایبەتی کاتێک کە دای دەخەی. باشە، وا هەستەکەی مۆبایلێکی ئاسایی بەکاردنی، هیچ یعنی هیچ واز ناکەی مۆبایلێکی وەکو بڵێ ئەوە نە، مۆبایلێکی زۆر زۆر باشە، بۆرینگ نییە، زۆر زۆر ڕاقیە و تەرتیبات، هەتا بڵێ لایەنی داخستنەکەەوە زۆر زۆر باشە و زۆر ڕاقیە. لە ڕووی پلاتفۆرمەوە تەوان ئەو مۆبایلە ئەندرویدی 12 لێ بواتێ، بەڵێ ئەندروید 12 لێ بواتێ، بەڵام مشکلەکە لێرە ئەوەیە، ئایا چی پێچی لەسرە؟ مە سناپ دراگۆنی 888 لەسرە، 5 نانۆمەترە و 5G-شە. لە ڕووی خێراییەوە بەڵێ خێرەیە، لە ڕووی مۆنتاژەوە بەڵێ ڕاقیە، لە ڕووی گەیمەوە ڕاقیە، لە ڕووی هەموو شتێکەوە زۆر زۆر ڕاقیە و هیچ کێشەیەکی نییە. بەڵام ئەگە بڵێ مۆبایلەکە وەکو بڵێ گەرم ناوێ، گەرم دەبێ، ئەمیش خەتا لە مۆبایلەکە نییە. ئەم چیپانەی شاشەکەشم تاریک بوو، ئەم چیپانەی سناپ دراگۆنی 855 و سناپی 8 نێوەی 1م و ئەوانە زۆربیان حاڵەتی گەرمبوونیان بەسەر دادێ، چونکە نازانم هۆکارەکەتیە بەڕاستی کێشەی گەرمبوونیانەیە. ئەو مۆبایلەش بەڕاستی تۆزێک گەرم دادێ، بەهۆی چیپەکەوێ لە یعنی گوناحی مۆبایلەکە نییە. وەکو خێرایی زۆر باشە، بەڵام باعثە باسی سۆفتوێرەکەی بکەین. من بەرنامەی بابڵێن تیم تاقی کردەوە، بەرنامەی یوتیوبم تاقی کردەوە، تۆ لەسەری تاوتاو ئۆپتیمایزی بۆ کراوە، هیچ کێشەیەکی نییە. بەڵام بۆ بەرنامەی تیک تۆک ئۆپتیمایزی بۆ نەکراوە هەتا ئێستا، و مۆبایلەکە ئەتوانی یوتیوب دابەزێنی و ئەتوانی خزمەتگوزارەکانی گوگڵ بەکاربێنی، هیچ کێشەیەکی نییە و بێ مشکل ئەتوانی ئەو کارە بکەی کە مە بەڕاستی زۆر زۆر باشە. بەڵام وەک بڵێ ئەو مۆبایلە زۆر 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 بۆ دەرەوە شیاو بێ بۆ دەستی مناڵ نە، چونکە لەوانەیە بشتێ بەڕاستی، چونکە نەفرێک ئاهلێبگەرەک دەشتێ، چونکە مۆبایلەکە ناسکە، ئەگەر تۆ دەیکڕی ئەبێ ئاگادار بین، نەدیتێ هەموو کەسێکەوە مۆبایلەکە ئەو هەلێبگەڕێک بێتە دوو پارتۆ بێ فریم، چونکە نرخی زۆر گرانەکە لە داهاتوو یان لە کۆتایی ڤیدیۆکە پێتان دەڕێ. بەڵام وەکو سۆفتوێرێکی زۆر زۆر ڕاقی هەیە، لەمسەی ڕاقی لە لایانی شاشە و سۆفتوێر و ئەوانە زۆر زۆر ڕاقی. لە ڕووی لایانی کامێرا بەڕێزە، ئەو مۆبایلە تەنها مۆبایلێکی فۆڵ نییە، بەڵکو کامێراکی زۆر ڕاقیشیە. کامێرەی سەرجەکەی 50 مێگاپیکسڵە، ئەڵترا وایدەکەی غەڵەت نەم 13 یان 16 بۆتان ڕاز دەکەمەوە، بەڵام تێلێفۆتۆیەکەی بەڕاستی زۆر باشە، توانێتە 20x زوومێکی بەڵام تێک دەسی، بەڵام 2x تێک دەسی. و کامێراکەی لە ڕووی سێلفیشەوە دوو کامێرەیە، کامێرەیە کە دای دەخی 32 مێگاپیکسڵ و کامێرەیە کە دەکەیتەوە 32 مێگاپیکسڵی ترە. ئەتوانی بە کامێراکانی دووەوە هەتا وەکو 4K 60 FPS ڤیدیۆ تۆمارکەی، و لە ڕووی کامێرەی سێلفیشەوە توانی بە فول HD 30 FPS ڤیدیۆ تۆمارکەی. ئەوەی کە ڕاقیە لە کامێرەی ئەو مۆبایلە یان پێشەوە کە دەکەیتەوە، کاکە هەموو لەشی دەوتە کامێرە، یعنی شاشەکە هەموتە کامێرە، زۆر خۆشە بۆ بەکارهێنان بەڕاستی. یعنی هەستێکی خۆش دەیە وەک لە ڤیدیۆیەکە دەبینن بەڕاستی، یعنی هەستێکی زۆر خۆش دەیە کە دەکەیتەوە هەموو شاشەکەت کامێرە بێ، بەتایبەتی بۆ وێنێ و بۆ تەرتیبە زۆر زۆر باشە. بەڵام ئەوەی کە منی سەرسام کردووە لەو مۆبایلە ئەوەیە نایت مۆدەکەی زۆر ڕاقی. تەمەشای ئەو ڤیدیۆیەکەم زانە نایت مۆدەکەی چۆنە. دەمات سەیری کە نەما گلۆپەکانی ژوورۆ هەمووی کوژاوەتەوە، دەتەمانوێ بزانی نایت مۆدی چۆنە. بسم الله، دەبین جەماعەت، یعنی بەڕاستی نایت مۆدێکی زۆر زۆر ڕاقی هەیە، بۆی کە ئەگەر شوێنێک تاریک ببێتەوە ڕووناچکەیتەوە، جاوە ئەوی لە هەمووی خۆشترەوە هەموو پێشە و تەرتیباتی شاشە و تەرتیبات زۆر زۆر ڕاقی. یعنی ئێستا ئێمە ئاوای لێ بکەین، ئەو بوو بە ئەوە، ئەگەر ئاوای لێ بکەین بوو بە ئەوە بەزی ڕاقی. تەوان جەماعەت، نایت مۆد لەو مۆبایلە زۆر زۆر ڕاقیە. بەڕاستیتان پێ بڵێم نایت مۆدێکی زۆر ڕاقی هەیە، لە ڕووی کامێراوە وان پێشبینی نەدەکەی بەڕاستی کامێراکەی بەبێ، کامێراکەی زۆر زۆر ڕاقیە بۆ وێنەی ئاسایی، یعنی بۆیە دانەناوە، چونکە بەڕاستی نامێ ڤیدیۆکە زۆر قەلەبارق بی. ئەم تەنان دەمەوێت مۆبایلەکەتان پێ بناسێنم، و ئەو شتە لە مێشتی کوردی خۆمان نەمێنێت کە ئۆپۆ تەنان مۆبایل نرخەژدان و نرخ مامناوان دێبی، نە، ئۆپۆ مۆبایل نرخ بەرزیشی هەیە و مۆبایلی فلاگشیپ هەیە کە ئەتوانی منافەسەی یعنی کۆمپێری با بڵێم فێرە قسەی ئینگلیزی بیمە، منافەسەی ئینگلیزی، منافەسەی گالاکسی و منافەسەی ئایفۆنیش بکە. بۆیە ئەو مۆبایل لە ڕووی کامێرا و بەڕاستی زۆر زۆر ڕاقیە. ئەوەی کە گلەییم نیهێوی کامێرەی سێلفیدی کە تۆزێک ناشرینێ دەبە باشتر بی. لە ڕووی لایانی پارێزراییشەوە 50 بۆرەکەی لا تەنیشتێتی
بازدی سری اون ویدیو بکن هیز موبایل کم نبینی و پنزموری و کوه خرابه. یعنی براستی نازم بلیم چی هیز موبایل کم نبینی و کمو پنزموری خراب. پنزموری که یک زر راقی براستی زوز راقی زو خیره لروی پاتری شو پاتری که 4500 ملیم پیرا و به هیزی 33 وات گیلی توزه لپاتری که بکن بله پاتری که توزه خراب ده باید پاتری که باشتر بی نه ده باید پاتری که بزر بی بلان شحن توزه که زوده خواه باشه و توزه خواهنیه بلان مکو وکو بابلین پاتری ده باید پاتری که باشتر بی که به تبدی که دکه دیکی توا توزه که زگی که موبایل که شحنی زوده ده بازه بلان بده خرابی پاتری که باشت بیده بخشی لکو تاید نرخ که براسی دیر دیاری نکره چکم نازم لیره چکر کمپانی بفرمینه یه نو بلان اگر هبه نرخی نزی چی 13 ورقه 12 ورقه 14 ورقه حتی 2 ورقه لبینی 15 ورقه لو نوانه بلان براسی موبایل راقیه سود و براسی خوش حالم که لنزی که از منی یه موبایلم کرد لو خوش حال ترمیم که کمپانی اوپو سپورتی منیان کرد سپاسی کمپانی اوپو دکم و سپاسی بینرکانیش دکنیو بلان پیش هر همو سپاس بخوای گوره و گهتر راتون لایک ویدیو که لبیر مکن و سابسکرایب کنانه که لبیر مکن والله مردم مگر من خواهشتان بی و السلام علیکم ورحمة الله وبركاته خواتنا قلبي خواه حافظ.